پێغەمبەری خوا فەرموویە صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح تەرغیبە الحیاء من الایمان والایمان فی الجنە. حیا لە ئیمانەوەیە، شەرم و حیا لە ئیمانەوەی بەشێکە لە ئیمان، ئەوەشی بە حیا بێ و ئیماندار بێ لە بەهەشتایە. خوشکەکەم ئەوان دەیانەوێت لە بەهەشت مەحرومت کەن. خوشکە بەڕێزەکەم، برای بەڕێزم، کچی ئێوەیە، خوشکی ئێوەیە، خێزانی ئێوەیە سافیرە لە بازاڕەکان و ئاهەنگ و بۆنەکاندا. خۆ لە ئەمریکا و بەریتانیاوە نەهاتوو، کچەکانی ئێمە و خوشکەکان و خێزانەکانی ئێمەیە کە ئێمە ئەهلی مزگەوت و جومعە و جەماعەتین، بەتەمای بەهەشتین، کچەکان و ژنەکانیشمان بۆ دۆزەخە نێرین. بەداخەوە دڵسۆزی ئەوان نین ئێمە، دڵسۆزی ئێمە بۆ ئەوانەوە نیە کچەکان و ژنەکانمان سافیرە بێ، با خۆیان داپۆشن، با لەچک بەسەریانە بدەن، با سنگیان دەرنەخەن لە بازاڕەکانە. ئاخر گەنج تووشی فەساد دەبێ. والله پیاوی ئەمڕۆ داماوە، والله من ڕاستیەکە پێتان ئەڵێم، والله ئافرین بۆ پیاوی ئەمڕۆ کە زۆربەی خراپەکاری ناکات. ئەم هەموو ئافرەتە لە بەردەستیایەتی، دوکاندارێکە ڕۆژی 50 ئافرەت سنگی خۆی پێشانەدات، ئەچەمێتەوە ئێ کاکە لەچکی بەسەرەوە نییە، جلێکی خراپی لەبەرایە. ئافرین بۆ ئێوە، ئینشاڵڵا ئەگەر خۆتان ڕابگرن ئەهلی بەهەشتن. پیاو بەڕاستی هەر باشە تووشی فەسادی زیاتریش نابێ.